هەلو تۆن هاوڕێیانی ئازیز، ئەم کاتتان باش و بەخێربێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەمڕۆژ لە چالێنجی سەیارەکانە گەڕاینەوە لاتان لەگەڵ سەرخڕ و زگزل و ترێڤەر. یەک ڕامپەمان بۆیان داناوە، هەر کەسێ لەمانە بتوانێت زۆرترین سەیارە بباتە سەرەوە ئەبێت بە براوی چالێنجەکەمان. بەڵام یەک مشکلە لێرە، ئەوی سەیارەکان بە دڵی خۆیان نییە. لێرە مەیمونێکی لێیە ئەو سەیارەکانیان بۆ ئەهێنێت و هەموو شتێک بە دڵی ئەوە. ئینجارە بزانم کێ سەیارەی باشی بەرەکەوێ و ئەبێت بە براوی ڤیدیۆکەمان. دۆڕاوەکانیش ئەخرێنە ناو ئاوێکی زۆر زۆر ساردەوە، بەم سەرمایە و بەم بەفرە. ئینجا ڕێگە باز زۆر درێژە پێنەدەین لە بیتانە سەلاکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایبی چەنەڵەکە بکەن و با دەست پێ بکەین. دەوەرە دڵت شەق نەبا، بە سێ زەلام و عەقڵی خۆمان داوەتە دەست مەیمونیەکەوە. سەرخڕ، ئاخر تۆ لە کەیەوە بووی بە زەلام؟ ئاخر لە کەیەوە خۆت بە زەلام حسابەکەی؟ سەرخڕ، ترسم خۆ بە پیاو بزانی. وەڵا پیاوم و زیادیش، من هەر لە مناڵیەوە پیاوم. سەرخڕ، تۆ ئێستاشە ترسی بە تەنیا بڕۆی میسکەی؟ لە باسە حەیامە و خەڵکە سەیرمانەکە دەی. باشە، وەڵای سەیرە، ئێستا کە ئێمە چۆ قەناعەت بە و مەیمونە بکەین بڕوە سەیارەمان بۆ بێنێ. بەخوا ئێستا خەڵەتێنەمان چی سەیاری باشە بۆ خۆمەیێنێ، مۆزی چاکیە دەمیە. ئەی سەرخڕ خوێڕی، لێرەش بە تەمای بەرتیل بدەی بەو مەیمونە. مەترسە زگزل، بەخوا پاری مۆزیشی پێ نیە بیکڕێ و بیداپی. نە وەڵام، ئەگەر جلەکانمی بۆ بفرۆشم. سەرخڕ، تۆزێ خۆت بکە بە مەیمون، ئەو لە زمانی تۆ تێگا، با بڕۆ سەیارانەمان بۆ بێنێ. نە بابا، زمانی منی ناوێ، ئەوە تا ڕۆشت. یەکەم کەس کێ بێ؟ خۆم بردوومەتەوە. خیرجاوە کێ قسە؟ یار خۆم یەکەم کەسم. ئەڵڵە ئەڤە گیان، هەر لە ئێستاوە بردوومەتەوە کاکە، هەر بڕۆنەوە بۆ ماڵەوە، لێرە مەوەستن. ئەرە سەرخڕ، ئەڵێم بەڕاست مۆزت پێی نەداوە. کورە نەبا، بە مۆزی چیەوە بە جدی تا؟ مەیمون بە وەفایە، دڵنیام بۆ ئێوەش سەیاری باشە یێنێ. بەس هەر سەیارێ بێنێ خۆ ناگا بە ئەڤە گیان. بەخوا مامە، من سیقەم بەو کوڕە نیە، دڵنیام شتێکی کردووە. ئەینا بۆ یەک سەرڤەلۆنی بۆێنێ. تۆزێکی تر دەرەکەوێت زگزلگیا بزان بۆ ئێمەی سەیاری باشەێنێ. یەڵە بە ناوی خوا، ئەڤە گیان سەرم بەرزکەوە. ئەڤە گیان سەری بەرز مەکەوە. کورم مامەوە بە جدی، تا ئەڤەلۆن شێری مەیدانە، ئاخر تۆ بە تۆمای ئەڤەلۆن لەو چالێنجەیە بدۆڕێ. زۆرمان ماوە، خەیاڵمان خاوە. ئافەرم زگزل، بۆ یەکەم جار قسەیەکی چاکت کرد. شێرە ئەڤەلۆن یاخوا پیرۆزە. پیرۆزە لە خۆم و هەموو براوەکان، ئێمە هەمیشە براوین و نادۆڕین. ئازوە قسە مەکە، وەرە خوارۆ. یوادارم شێرە مەیمون شتێکی چاک بۆ منیش بێنێ. وەعد بی بەمەوە، ئەو ناوە هەموو یەکەم بۆ مۆز، ماڵێ لە مۆزت بۆ دروستەکەم. ئەڵڵە، چۆن زانی من حەزم لە بی ئێمە؟ وەڵاهی تۆ زۆر زۆر عاقڵی. بە جدی مەیمونی وا عاقڵم نەبینیوە. دێڵە کاکە، من سواری بی ئێمە پرتەقاڵەکەمە بم و ئەڕۆم، بەس یەک دەقەبا چاکی بکەمەوە. ئێستاکە یەمە پرتەقاڵێکەمە بەم و لێتانیشە بمەوە. ئەوە بەو نەعای ناسیتەوە؟ کورە، من لە سەیارە چ زانم؟ سەرخڕ، بەس ئەوە نەزانم، ئەڵمانە و ئەی بەمەوە. کورە، تەبیعەتی ئەو کوڕەم زۆر خۆشەوێ، زۆر خۆی تێک نادا بۆشت. قەت قەتیش نابینی بیباتەوە. وی ئەوە چییە سەرخڕ؟ چاوت لێم دا، من بە تەما بم بی بەمەوە. ئاخر تخواوە حاڵە، وی ماخولە بیم بێتە خوارەوە. پێی نەکرا، پێی نەکرا سگزلگیان، لەگەڵ ئەڤەیە پێی نەکرا. وەڵای عیبەوە چییە؟ من یەک جاری تری ڕۆمەوە، هەرە بێ بگەم. کورە، دە جاری تری بڕۆ زگزلگیان. قەیچیەگا چاوەڕێت ئەگەی نیشمان چی ئێمە. دوی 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 تخوا پێوی چاک بە مێ خوارەوە. زگزل، بە من شۆڕی بگۆڕێرەوە، یەک قسەیش مەکە. تخوا برۆوە حاڵە. دەی بزانم شێرە مەیمون چیم بۆێنێ. ئەڵڵە، مارسی دزگیانم بوات. بەخوا من دڵم خۆشە بە مارسی دز. بەڕاستی سەیارێ وەکو شتە مناڵانەکان ئێستا نییە. دڵنیام بسەرەکەوێ. بە گرانی تێمەکەوە باوکە، ئەو سەیارە زۆر گرانە، بەڵام شەرت نییە بەهێز بێت. سەرخڕ، ماوەیەکە فەلسەفەی قۆرب فێر بووی. دەمت داخە بابە بۆ کس بۆ تی دانەخەم. من بۆ خۆت ئەڵێم. دەی بڕۆ شێرەکەم، سەرم بەرزکە. دڵنیام ئەتوانی سەر بکەوی. مارسیدس، ئاخر بڵێ مارسیدس و ئەم چاڵەنجانەیان وتووە. وەس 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 سەرخڕ، ئاخ چاوت دا لە سەیارەکەم، خەریک بووە ڕۆژ بۆ چاوی لێدەی.
کرد برو سرهی نیاوی در بچی هر سیدی بکا والله راسه یا خد پیر سهره یکیم با منیه نو اما که اینی اوشتانه یا هر وگو پیکابا که وانیا وزخوه رقصه با پیکابا نکی هات هات نیسان هات والله زور عملم پی نیه لسهرگان اینتر ناچی پیم وابی مدیلاتی سهرگان منی گوریم میمونه زور زانه پیم خوشه سهرگانی تو با کلکی هیچ نینو بای بی بینه و چو زانی امال اولوانه که باشتر نیا با بیرتم خمو من لپیشمو او او سار دل بفر سار تره چاو ریتانه گا وی ترحو اوشتانش نیا ها با تمای نبن خوایا نروا خوایا نروا سکزل توزی تو عاب که با نروا بخوا ماما تیا چوینم عذابیم جاریان زور خرابا ام سهرب گینه ایتر تغافو تین اره والا نگشت کوره دی زور عملم پی نبو بس قی ناکه هر لپیشوام پی رازیم شکرم وادی ارام جاره سهرکان یما باشتره سگزل دی ریمون تعدای لسر خربکو با بی بینو هیچ خامن نبی ماما ام جاره مستحیل بی باتو ای او چی وحره سهره نیا نانا جواز ماما ام جاره این کهیه یا آنه من بزنم اما این زور میبا مهمی لچیه بزبط علی سهرگی منه چالنجاگان قرسن سر خرپیا و نزنی چی چیه والله ای راسه که ایسا اگه من حز نکم تو بی بیتا بس پیم خوش بگیتا سر ولی بری بس سر خرپیا دادا و بیخبنه و آوه سر دوا بنای خو ام سهره هر زور زور لدوه او ویا زگزل باش سهرگانی تو بوان آخر نو چاوکم آوایا سرخر آخر توام سهره بو با پاشگیل بروشت مایا باش درگشت ایشی من هر او بو بمل شوری بگرم او تخوا حالا والا ام میمون نسقه اینیا باش کم تهره اکم بو بینی یک سر سرکو مو ای بمو خواه تهره بی خواه تهره بی خواه تهره بی اه سهره اکی تری وکو اوان بو مینا دی خواه بش کو ما باش بی شانس ما بیا هیارا کم نالی کورا دامنی داما و چو زانم و تم ام میمون اقلی نیا چو زانم لسر خرزی رکترا ماما بو بینم رحم نکی کورا رحمی چی زگزل اخ تو بلی اونا شانس ما بیا بگم سروا کورا سروا ها زور دوره بلی شانس ما بیا بگم ربعه کی شانس ما بیا بگم نیوی والا ام سیارا نو ایره نو تو بجدی بله خوشویسان گشتیم با کوتاسی سهر و بزانین میمونکم زاره چی من بو حاضر کردو من زور زورم پی خوشا که نای دور رینم با اگر یکی زور زوری شوا ای بما آخ شانسن آخر باز بزامو همون شانسا لکوینی تو بله انجاره سهره کن من چون بن ای اوه چی اوه سر خرب براز دی زور سپاسی او میمونکم انجاره سهره یکیل بشاردو با قالبی خود بچوک هر وکو خود هر قابله تو سهرانه هر زن و پاک و بنزین صرف نک هر با تو باشه حقا بی بینه و با مال دلائی ده بابا و بجدیت منو نوع سهرانه لیا بخرن والای لبر چالنجاگه نبوایا هر لیم نا خوری آخر بلای سر خور تو پوزی چی لیا دی با پیر دو جیه بوا دا پیر دو جیه بوا آخر دی سردمی اوان دو جن بو بویا نیان بوا دیالا که اگم با ناوی خواهی لیا بینیم بیزار بون با اوانب کمناو آوکا و نجاتم بید ای والای لزور سیاره باشتره باش بخوار رحمی کردن روشت امل یک من بو گررای و تو اما سیاره بویا نبود میمون اخ چیو پیا بلیم عقل نیا تو اما سیاره ناو تا خواب راسته شانسکه من چیه نینا آخر اما سهره یه چالنجی پیو بکم کرا دی سهره کانی اخیر هر وان زگزل چی بکین اوی منش لسهره ناتو دورو شیط ما با ای بی چی زگزل بو خوی تقلل لیده شادی سهره هر با تقلل با تسره دورو خود جو نبی سامان بزانی که ویتا نو آو سردکو چی سهره کشن با تیه نبی اخ اخ ام میمونه چون بو با توش مانه قینا برق با چای کی گم باش کن برو آی زگ زلی دامه بخواه پیم نه خوشه بخواه راز ناگه زور زورت پی خوشه نه حز اخری ما سهریت خواه بیوه گیشتن
کرا تو بلی به هیوای اوی بگر ریتا و تا قلبو ما با تا قلبو ما با خون جوم زوره توش قلبو بی اینجا ساکه سره کیا یا الله گشتی نکوتای بخوا پیم خوشه همیشه انجام راگیند زور خوشه تو بلی چیه نبی با من ای اوه چیه و کرا خوزگم به سهرکانی ایما سر خر کرا وانه ایما زور پیوانه با ما تو بلی سهره بیو چی یک نفریه کرا میانه شروشید میمونه کر میانه بی بروا که سهره برودانه که تر بیانه بخوا تازه گرانوانیه ای بیچی سهره گی یک نفریه تو رزیلی کس سوار ناکی لگل خوتا با خودم سهره برانه ای تخوا من هینی اوام آوا گلتم پیه بکری او نو عشتانم با بینن تو بلی جیم بیتا و سرخر کرا آبا جید نبیتا و با کمی نزانی سهره کی زور باشه بس تو زیق جد لسر و دیاره اما بی اوی دعم بکی آزارت پیه بخشیه اگر دعمت آن نکرد و تاگو یا ساعت وانا سواریم سیاره بکون بجی سیاره یک نفری اینا بطانیه نه کاغ اما قبولم نیه دوباره یکمو لدور ترور روم ام سیاره بی جاواز بی چونه بی اولو نزیگه و بیبه کاغ حزکی برو لمالی خومنو بیانه هل شاره و لی خوره تاگی بیره ساکه و بینی چونه و بزینم سرخر بو پیشه و بو سره و بجی خو من کره گوبا خو من گوبا ایش من گوبا سره هنو تا گوبا میمونه که گوبا وی بیروکی هم سره دانه گوبا وی هم سره دروزگر گوبا شریکه کتان بس یک یک یه جوان سر کون اینجا ها رمپیم خوش بتن بمبولای اوگا قینا تاکو اوی سواری اولوانگا بن لگل ما دلنی هم گشتی گی زور خوش بیتا اگین ببیو هر بخوشی روینو بخوش شگر رینو چیو نکر اوا بو خود ناچتا نو اوگا و دلت خوشا اره والا جهر من دلم خوش نبی که دلی خوش بی اوی سرخر شانسون حسودی پی ابم زور ایو گلتا دان با اولوان تیو ازانن کما دب خوندی با افریت انده با نو اوکاو کرا خوز که اولوانه که هم بده اتمن دی دوزن جوان ملب کن باش اوی برا جان برا نروس ارده و چیه و وخ کرا راکه زگزل راکه